لەگەڵ دەستپێکی وەرزی هاوین خواز لەسەر بەکارهێنانی ئاو لەلایەن هاوڵاتیانەوە زیاد دەبێت. ئەم ساڵیش کێشەی کەمی ئاو زیاتر بووە لە چاو ساڵانی ڕابردوو. ماوەی چەند ڕۆژێکە کێشەی کەمی ئاو لە شاری هەولێر سەری هەڵداوەتەوە. خەلەلی تر هەیە بە ڕاستیەکەی لە تەوزیع ڕەنگە هەندێک مەشاکیل هەبی، هەندێک مەشاکیلی تریش هەیە لا ئیرادیە لە دەست حکوومەت نییە، لە دەست بەڕێوەبەرەتی ئاو نییە. ئەویش ئەوەیە مەسەلەن ئێستا زێ شێلوو بووە بەهۆی ئەم مەسلەی بارانبارینە. خەلەلێک دروست بووە، اتصالمان کردووە بە جەماعەت کە ناتوانن مەکائینەکان بە ئیش بخەن. خۆشبەختانە هەوڵدرایە ئەمە لە نزیکترین فرسەتدا چارەسەر بکرێت. مەسەلەکە مەسلەیەکی گرنگە، مەسلەیەکی حەیەویە. ئاو ئەبسەط حقوقی مواتنە. ئومێد دەکەین لە داهاتووەکی نزیکدا ئەم گرفتە چارەسەر بێ و پێشنیازمان کردو بۆ داهاتوو بۆ ساڵی ئایندا حکوومەت بجێەکی باشی بۆ تەرخامکرا بۆ خەزنکردن بۆ حالەتی لە ناکاو و هەموو ئەوویشانەی کە دێنە پێشەوە. هۆکارەکانی کێشەی کەمی ئاو بۆ شێلوبوونی پرۆژەی ئاوەکانی ئیفرازی 1 و 2 و 3 هەولێر دەگەڕێتەوە کە بەهۆی بارانبارینەوە ئاوەکە بە کەلکی خواردنەوە نایەت. هۆکارێکی تریش بۆ وشکبوونی بەشێکی زۆر لە بیرەکان دەگەڕێتەوە. دیارە هەموو ساڵێ هاوینان کە خواست لەسەر ئاو زیاد دەبێت بەهۆی گەرما، لە هەمان کاتە خواست لەسەر کارەباش زیاد دەبێت. ئەمە بۆتەهۆی ئەوەی ئەو کاتانێک کە بیرەکانی ژێرزەوی لە هەولێر ئیژەکان کاتەکانیان زۆر کەمبی تێرای خەڵکەکە نەکات. لە هەمان کاتدا ئەو پرۆژانە ئیفراز کە هەن ئەو سێ پرۆژەی جەنابەت باست کرد، ئەوانش ئاو دەنێرنە ناو هەولێر لە کاتێکدا کە ئەگەر ئەو ئاوە بە شێوازێک شێلوو بێ، ینی نەتواندرێ بەهۆی کلۆر تەسفیێ بکرێتەوە، بۆیە مەجبورن مزەخەکان ڕابگرن. ئەمە لە ئێستادا ئەو واقعە دروست بووە لە ناو هەولێر، بۆیە بە حەقیقەت کۆمەڵێک بیر ئاستی ئاویان دابەزی. ئێستا خەریکەن حکومەتی لۆکاڵی ئەو بیرانە دووبارە هەڵدەکەنەوە و بەعونقی زیاتر بۆی ئاو بگاتە هاوڵاتیان. بەڵام کێشە گەورەکە ئەوەیە، ئایا بۆ ساڵی داهاتوو شەر هەمان کێشە دەبێت؟ بۆیە پێویستە ئێمە پلان و بەرنامە لە بەڕێوەبەرەتی ئاو لە پارێزگای هەولێر داوا بکەین. وەزارەت شاوەڕوانی بەجددی بێتە سەرخات. چی دەکا بۆ ئەوەی چیتر ئەو شێلوبوونە تاثیر لە ڕاگرنی ئەو پرۆژانە نەکا؟ ساڵانە بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما ئاستی ئاوی ژێرزەوی نزم دەبێتەوە، سەرچاوەکانی ئاویش کەم دەبێتەوە. ئەم ساڵیش بەهۆی وشکە ساڵیەوە ئاویش یاو بۆ خواردنەوە بەکارهێنان کەمی کردووە. پاشا سەنگەر، گەلی کوردستان، هەولێر.